بینەرانی ئازیز لە بڕگەی کۆتایی گەڕاینەوە لاتان کە ئێستاکە میوانێکمان لا ئامادەیە ئەویش مامۆستا ئاکۆ خالیدە کە ماستەری هەیە لە زانکۆدا و هەروەها لە بواری کارگێڕی کاردا باس لە گرفتەکانی هەلی کارەکەین لە کەرتی تایبەتە چۆن ئێمە ئەتوانین یاخود هەلی کار کەرتی تایبەت ئەتوانێت ئەو بۆشایە پڕکاتەوە کە وڵات تێی کەوتووە یاخود خوێنکاری زانکۆ و پەیمانگاکان چۆن ئەتوانن هەلی کاریان لە کەرتی تایبەت دەست بکەوێ و دواتر سیڤیەکی باش تەقدیم بکەن بۆ کۆمپانیاکان یاخود بۆ ئەو شوێنانی کە خۆیان مەبەستیانە کە دواجار دڵەڕاوکێ نەیانگرێ لەسەر ئەو سیڤیەی کە پڕیان کردۆتەوە یاخود ئەو کەسانەی کە ئەزموونی باشیان هەیە چۆن هاوکاریان بکرێت بۆ تەواوی بڕگە و بابەتەکان و قسەکردن لەسەر ئەم بابەتە کە بابەتێکی گرنگ و هەستیارە بەتایبەتی بۆ خوێنکاران ئێستاکە مامۆستا ئاکۆ خالید لامان میوانە. سڵاو مامۆستا بەخێر بێیت سڵاو لە بۆ ئێوەش. ستۆدیۆی بەینت باش مامۆستا. بەینتان کەناڵی باش. ئاسمانی کەرکووک خۆشحاڵمانت کرد. زۆر سوپاس بەینتان باش. پێشەکی سوپاسی کەناڵەکەتان ئەکەم. سوپاس بۆ تەوەرەکەتان. خۆی گرفتەکانی هەلی کار ئێمە توانین دابەشیان کەین بەسەر چەند گرفتێکە. زۆرن گرفتەکان بەڵام بەسەر چەند گرفتێکە. لەوانە زانکۆ و پەیمانگاکان بۆ خۆیان جاری وایە گرفتن لە کردنەوەی بەش و کۆلێژەکانە و هەروەها نەبوونی سیڤیەکی باش نەبوونی یاسا و ڕێسایەکی تۆکمە بۆ کۆمپانیاکان یان بۆ یاخود بڵێن بۆ کەرتی تایبەت ئەمانە هەمووی گرفتن و هەروەها جاری وایە ڕاگەیاندنی هەلی کاری fake ئەمەش کاریگەری هەبووە لەسەر ڕەخساندنی هەلی کار. ئەگەر بێت و باسی ئەوە بکەین بۆچی زانکۆ و پەیمانگاکان گرفتن لە بەردەم ڕەخساندنی هەلی کارە، یەکێک لەو هۆکارانە ئەوەیە کە زۆربەی بەشەکان تەقلیدین لە زانکۆکانی با بڵێن هەرێم و عێراقیش تەقلیدین. تەقلیدین چۆن تەقلیدین؟ بۆ نمونە زانکۆمان هەیە هەر یەک بەشی بڵێن بەشێکی هەیە بە پەروەردەی بە پەروەردەی بنەڕەت بە ئێواران ئەمە وای کردووە ئەم دەرچوانە زۆر بن بکەونە بازاڕەوە ینی کۆمپانیاکان پێویستیان پێیان نەبێت ینی پێویست بۆ ناکە هەر ئەسڵەن هەلی کاریان بۆ ڕاگەیەنێ ئەوەنە سیڤیان بۆ ڕۆشتووە پێشوەختە ئەوەنە cover letter یان بۆ ڕۆشتووە پێشوەختە ینی پێش ئەوەی هەلی کارەکە دابمەزرێنن بۆیە پێویستە لەسەر زانکۆکان زیاتر بیر لەو بەشانە بکەنەوە کە بازار پێویستێتی یانی واتە زانکۆکان update ی بەشەکانی خۆیان بکەنەوە بە بەردەوام لەگەڵ هەلی کارە لەگەڵ سەردەما ئێمە گەر بە کورتی بە مێژوویەکی زانکۆکانە بگەڕینەوە من بیرمە و کاتێک خوێندکاری زانکۆ بووم بەشی کۆمەڵناسیمان هەبوو زۆر بەشێکی تازە کرابووە مەرغوب بوو کە تەخەڕوجیانە کرد یەکسەر هەمویان دا ئەمەزران وەکو توێژەر لە زانکۆ لە قوتابخانەکان بەڵام ئێستا وردە وردە پەروەردەی تایبەت وەختە جێگای ئەوان ئەگرێتەوە. بەشی پەروەردەی تایبەت وردە وردە جێگای ئەوان ئەگرێتەوە، زیاتر قوتابخانەکان پێویستیان بە پەروەردەی تایبەتە. ئەمە نمونەیەک بوو، بە هەمان شێواز بۆ بەشەکانی تریش. بۆ نمونە ئێمە ئێستا هەر لە زانکۆکەی خۆمەوە بیڵێم و لە اختصاسەکەی خۆمەوە بیڵێم، کارگێڕی کار زۆر بووە. پەیمانگاکان هەمووی پڕە لە کارگێڕی کار. زانکۆکان هەرچی زانکۆیەک هەیە کارگێڕی کاریە ئەکرێ ئێمە بیرکردنەوەی تازەمان هەبێ بۆ نمونە مارکێتین سیرەکە ئێستا زۆربەی کۆمپانیاکان پێویستی بە مەندوبە ئەم مەندوبە ئەگەر ینی ئەگەر من چاوپێکەوتنی دەرچوویەکی زانکۆ بکەم دوو کەس بێتە بەردەم یەکێکیان دەرچووی بەشی مارکێتین بێت یەکێکیان دەرچووی بەشی کارگێڕی کار بێ من مارکێتینەکە بۆ من زەرورترە ڕاستە کارگێڕی کارەکە گشتیە بەڵام ئەو اختصاسی با بڵێن مەندوبی و ئیش فرۆشتنە بازاڕسازیە با بڵێن مەبەستم لە بەشی بازاڕسازی بوو بۆیە ئەکرێت زانکۆ و پەیمانگاکان زیاتر بیر لەوە update ی بەشەکانیان بکەینەوە ئێمە ئەگەر ببینین ئێستا پەیمانگای دەرمانسازی بەشێکی کەمە لە با بڵێن هەرێمی کوردستان و ڕەنگە عێراقیش وەکو پەیمانگای ئێستا لە هەرێمی کوردستان تەنها زانکۆی دهۆک و سەڵاحەدین و سلێمانی ئەو بەشیان هەیە بۆیە دەرچووی ئەو بەشانە هەلی کاریان یەکسەر زووتر دەستەکەوێت بەڵام دەرچووی بەشی پەرستیاری با بڵێن تەمریز ئەوان هەلی کار بە تایبەتی لە هەرێمی کوردستانە زۆر دەگمەنە ینی دەستیان ناکەوێت وان لات هەمویان لە نەخۆشخانەکان بە خۆبەخش ئیشەکەن لە تا با بڵێن دەرمانخانەکانی دەرەوە بە خۆبەخش ئیشەکەن بەڵام دەرچوویەکی دەرمانسازی یەکسەر ئەی بەندای ئەنەن هەر لەبەر بڕوانامەکەشی بێ بۆیە زۆر گرنگە یەکەم شت پێشەوەی کە خوێندکاریان دەرچوو بیر لەوە بکاتەوە هەلی کار بڕەخسێنێ بۆ خۆی. ئێمە تووشیان نەکەین وەکو زانکۆ و پەیمانگاکان بە کۆمەڵێ بەشەوە کە دواتر هەتا ماون بۆ خۆیان لە ماڵەوە دابنیشن. زۆر باش مامۆستا واتە ئەو قسەیە ئەتوانین بڵێین ئێساکە هاتووەتە دی کاتی خۆی باوک و دایکمان پێمانیانەوت ئەبێت تۆ ببی بە دکتۆر یاخود ئەبێت تۆ ببی بە مامۆسای ئینگلیزی لەبەرەوە زووتر دامەزریت. بەڵێ خۆی ئەوە نووسەر و ڕووناکبیر شێرزاد حەسەن قسەیەکی جوانی ئەڵێ گەر ئێمە هەموومان بمانەوێ مناڵەکانمان ببن بە دکتۆر ئەی کێ مامۆستا بێت ئەی کێ فیتەر بێت ئەی کێ با بڵێن توێژەر بێت ئەی کێ ڕاگەیاندنکار بێت ناکرێ ئێمە هەمومان بڵێن مناڵەکانمان با ببن بە دکتۆر و با بڵێن ببن بەوە بتوێنێتەوە ئێستا حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراق و هەموو حکومەتەکان زیاتر گرنگی بە کەرتی تایبەت دەدەن ئێمە گەر بیرمان بێ پێشووتر لە ڕابردووە باسیەوە کرات حتا سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی حکومەتیش باسیەوەیانە کرد ئێمە هەڵەیەکی گەورەمان کردو ئەم هەلیک باڵێن ئەم هەموو دامەزراندنەمان کردو ڕاستە خۆی ئەمە واقعە بەڵام لە ڕووی کارگێڕی و ئیداریەوە واقعە چونکە دامەزراندن بە لێشاو کاریگەری خراپی هەیە تا بڵێن ئەوەی کاریگەری باشەیە بۆیە زیاتر هەموو حکومەتەکان زیاتر بەرەو کەرتی تایبەت دەڕۆن ئێمەش چۆن وا بکەین ئێستا نەخۆشخانە کەرتی تایبەتە بڕۆرە وڵاتان شتێک نییە بە ناوی وەزارەتی کارەبەوانە هەمووی بە لای کەرتی تایبەتە بۆیە ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە بەڵێ نابێ ئێمە یەکسەر بیر لە دامەزراندنی حکومی بکەینەوە ئەنی بەڕاستی ئێستا لە زانکۆکانە کۆمەڵێک بەش هەر هەمووی تەقلیدیە بۆ نمونە بەشی عەربیمان هەیە بە پەروەردەی و عەربیمانەیە بە پەروەردەی بنەڕەتی و بە ئێواران و مەبەستم بۆ بەشەکە نیە کەمی بکەمەوە بەڵام ئەکرێت شتی تازەتر کەم بکرێنەوە بۆ ئەوەی دامەزراندنیان زۆرە بێ من ئامارێکم لا بوو لە پەروەردەی چەمچەماڵ ینی وابزانم 200 و ئەوەنە بەس اختصاص لە ساڵی 2018 تا 19 سەریان گرتووە بۆ وانەبێژی ئەنی ئەم بەشانە حەقیان ئێمە خۆمان وەکو زانکۆکان و حکوومەتی هەرێم و وەزارەتی خوێندنی باڵا و حکوومەتی عێراقش بیر لەوە بکەن و update ی بەشەکان بکەن سەبارەت بەوەی کە CV تەمان ئەمە دوای ئەوەی کە ئێمە بەشێکی باشمان گونجا بۆ فێرخواز و خوێندکار و ئەوانە دوای ئەوە دێتە سەر ئەوەی کە خۆت چۆن خودی خۆت وا بکەیت کە هەلی کار بۆ خۆت بڕەخسێنی تەمان ئێمە دەرچوێکی زانکۆ هەتاوەکو خوێندکارە هەتاوەکو لە مەرحەلەی زانکۆیە نەیتوانیوە ئیش بکات چکە پێشووتر خوێندکار بووە و هەر خوێندکار بووە هەتا گەشتۆتە مەرحەلەی زانکۆ experience ی نییە واتە هیچ تەجروبەیەکی نییە ئیشی نەکردووە و بیرەکاتەوە CV یەک دابنات ئەڵێ هەر لە خۆی بێزارە کە CV یەکی نیو لاپەڕەی داناوە بەڵام ئێمە ئەکرێت بۆ نمونە ڕێنمایی ئەوان بکەین ئێمە CV چەند بەشێکی گرنگی تایە لەوانە زانیاری کەسیە دوای ئەوە بڕوانامەکانێتی شەرت نییە تەنها تۆ بڕوانامەی بەکالۆریۆسەکەت بنووسی بڕوانامەی ئامادەیەکەت ئەنووسیت جاری وا هەیە تۆ ئامادەیت لە ئامادەیەکی زۆر باش تەواو کردووە ینی بەناوبانگە ئەوە کاریگەری هەیە و دوای ئەوە دێتە سەر skill ەکانی خۆت کۆمەڵە شارەزای ینی بۆیە پێویستە لەسەر خوێندکار نەک خوێندکار هەموو کەسێک ئێمە وەکو کە مناڵی خۆشمان بێت لە تەمەنی هەدە ساڵەوە کە شمولی کارەکات بیر لەوە بکەینەوە CV یەکی بۆ دابنین بیر لەوە بکەینەوە با بڵێ مناڵەکانمان CV یەکیان هەبێت ئەم CV یە پێویستە پێویستی بە update ە CV شتێک نییە بڵێ منەوە دام ناو تەواو کۆتایی بێت چکە تۆ بەشداری خولێکەکەیت پێویستە ئەو خولە داخلی CV ەکەت بکەیت بەشداری سیمینارێکەکەیت هەر بە هەمان شێواز مامۆستا کارە خێرخوازیەکانیش بە هەمان شێوە ئەکید بەڵێ کاری خۆبەخشیش هەر بە experience دانرێت بەڵام بەو مەرجەی ئێمە لە CV یا شتێکمان هەیە زۆر گرنگە لە کۆتایەوە کە ئەبێ بنووسرێ reference ە سەرچاوە مەصدەر ئەم مەصدەرە کە لە کۆتایەوە ئەنووسرێت تۆ بۆ نمونە ئەڵێی من تەجروبەم هەبووە یان experience م هەبووە لەو ڕێکخراوە لەگەڵ ئەو ڕێکخراوەیە کارێکی خێرخوازیم کردووە پێویستە لە reference ەکە لە سەرچاوەکە لە کۆتایەوە ئەدرێسی ئەو ڕێکخراوە بنووسیت یاخود با بڵێن ژمارە تەلەفۆن و ئیمێڵی ئەو شوێنە بنووسی کە تۆ experience ت لێکردوە وە جاری وا هەیە هەندێ هۆکار هەن تۆ ئاگات لێ نییە ئەمن کاتێک کە هەلێکی کار ڕائەگەنرێن ڕەنگە نزیکەی 200 CV بڕات بۆ ئەو. هەلی کارە. ڕێکخراوێک شەریکەیەک نایەت چاوپێکەوتنی 200 کەس بکات چونکە لە ڕووی کاتەوە کاتێکی زۆری ئەوێت تەکلیف چونکە تۆ پێویستی بە لیژنەیەکە و لیژنەیە پێویستی بە بەرامبەرە تۆ کە چاوپێکەوتنە بۆ ئەکات پێویستی بە شوێنە کاتە بۆیە ئێمە شتێکمان هەیە پێوترێ short list کورتکردنەوەی سیڤەکان ئەم short list ە چۆن ئەکرێت یان خود لیژنەیە یان کەسێک scan و skim ەکات ینی چاوپێخشانن بە سیڤەکانە ئەکات یەکەم شت ئەو بڕوانامانەی کە شمولی ئەو کارەی ئەوەکات جیان ئەکاتەوە ئەو سیڤیانە ئەوەی کە بە کەڵکی ئەو کارە نایە لایەبات دوای ئەوە ئەچێتە سەر ئەوەی کە تا لە 200 کەسا تەسەورەکەم ئەگەر بە شێوەیەکی زانستی چاوپێکەوتن بکرێت پێویستە ئەگەر هەلی کارەکە بۆ نمونە با بڵێن یەک کەس بوو یان دوو کەس بوو یان پێنج کەس بوو پێویستی بە 20 کەس ئەو پەڕی هەبێت بۆ ئەوی کە چاوپێکەوتنی لەگەڵ بکەیت ئەمە مەرحەلەیەکە کە تۆ ئەگەر سیڤەکەت باش نەبێ هەر لە short list دەرناچێت بۆیە زۆر جار هەنێک گرفت هەیە لە سیڤیا تۆ هەستی پێ ناکە یان ئەو کەسە هەستی پێ ناکات بووە بە کێشە بۆی یەکێک لەوانە کە زۆر باوە بابەتی وێنە ئەنی سیرەکەی تا ئێستاش هەندێک کەس هەن ئەڵێن وێنە هەبێت باشە هەیە ئەڵێ نەبێ باشە بەڵام لە ڕووی زانستیەوە بە هیچ شێوەیەک لە سیڤیا نابێ وێنە هەبێت. سیڤی جاری وا هەیە من پرسیارم لێکراوە بۆ نمونە وتویانە بۆچی وێنە ڕەنگە جۆری ئیشەکە وای بێت کە وێنەکە هەبێت بۆ نمونە هۆتێلەکە ئەوێ ئەوە بێت. نا ئەگەر جۆری ئیشەکە وابێت پێویستە لەسەر شەریکەکە یان ئەو شوێنێک کە هەلی کارەکە ئەڕەخسێنێ فۆرمێکی تایبەت بە خۆی هەبێت لەگەڵ سیڤەکە بۆ نمونە لە فۆرمەکە شوێنی وێنەی هەبێت چەند زانیاریەک کە یاخود چەند مەرجێک کە خۆی ئەوێ دایبنات بەدەر لە سیڤی بۆی ئەو کەسانە سیڤی بۆ پێشکەش بکەن. ئەمە وێنە بۆچی نەبێت لەبەرەوەی جاری وا هەیە ئەو کەسێک کە short list ئەکات حەزی بە جۆرە ستایلێکە وێنەکەی تۆ ئەو ستایلە نییە یاخود ڕەگەزێکی بەرامبەرە یاخود هەمان ڕەگەزی بۆ نمونە جاری وایە بیستین ئەڵێ کوڕ حەزی بە کوڕ نییە و کچ حەزی بە کچ نییە بۆی تووشی ئەو حاڵەتانە نەبی بۆی ئەکرێت وێنە نەبێت باشترە لە ڕووی زانستیەوە بۆی ئەو کەسە نەکەوێتە ژێر کاریگەری عەتفۆیان بە دڵێتی بە پێچەوانەوە ئەو کەسە حەزی بەو جۆرە سەرچاوی بەڵام کە ئەیەنتە interview ئەو کەسە سەیرەکەی دوجار سەیرەکەی دە کەس 20 کەسە هەڵبژاردەوە بۆ interview هیچیان لە ڕووە زانستیەکەوە ئەوە نین یان پێچەوانەی سیڤەکەی خۆیان شتیان نووسیوە بۆیە زۆر گرنگە لە سیڤیا شتی ڕاست و دروست بنووسی skill ەکانت چکە تۆ دوای پێشکەشکردنی سیڤی چاوپێکەوتنت مەرحەلەی interview دێتە پێش چاوپێکەوتن ئامادەکاری خۆی ئەوێت بەڵێ زانیاریەکە دابش زانیارێکە داخل کردووە لە سیڤەکە تا بۆ مناڵی من ئینگلیزیەکی perfect زۆر باش ئەزانم کە ئەڕۆی چاوپێکەوتنەکەن بە ئینگلیزی قسەت لەگەڵەکەن سەیرەکەی ئینگلیزیەکەی تۆ بۆ شێوازە نیە یەکسەر لە بە پێنج دقە تۆ یەکسەر ڕەفزەکرێت هەلی کارە بۆیە باشتر وایە ئەگەر نەیزانی قەیچەکە بڵێ نەیزان چکە جاری وایە کە ئەو ئیشە پێویستی بە ئینگلیزی نییە پێویستی بە زمان نییە کۆمپیوتەر ئەڵێ ئەیزانم ڕەنگە ئەو بێنەرە پێشچوی خۆت لە چاوپێکەوتنەکە کۆمپیوتەرە بخەنە بەردەستێت داوای بەرنامجێکت لێ بکەن داوای تایپت لێ بکەن بۆیە بابەتی سیڤی ئەگەر ئێمە باسی بکەین ڕەنگە بڵم بەرنمەیەکی تایبەت بە خۆی بەدەر لەوەش ینی هەندێک کێشەی تر هەیە کە ڕوبەڕوی و کەسانە بێتەوە بە دوای هەلی کاراگەڕێن ڕەنگە تەمەنەکە دەستنیشان بکرێت بۆ نمونە بڵێن لە 25 ساڵیەوە بۆ 30 ساڵی بەڵام داوای experience ێکی زۆرەکەنەوەش تەجروبەیەکی زۆرت لێکن کە تۆ ڕەنگە لەو تەمەنەیە فریا نەکەوتبێتی کە ئەو هەموو تەجروبێت هەبێ یاخود هەموو خولت بینیبێت لەم کاتەیە چارەسەر چییە؟ خۆی ئەگەر بەو شێوازە داوا بکرێت ئەوە با بڵێن شتێکی زانستی نییە بەڵام ئەکرێت کۆمپانیاکان یان خاوەنکارەکان داوای ئەو بکەن بڵێن ئەو کەسە ئەزمموی هەبێت باشترە یان پێویست ناکە هەروەکو مەرجێک دابنرێت چکە تۆ دوجار ئەو کەسە تۆ چاوپێکەوتنی لەگەڵەکەیت و تۆ بڕیارە دەی کە وەری بگریت یان نا با سیڤەکانی بۆ بێ ئەو کاتە ئەکرێ ئەو کەسانی کە زۆرترین experience یان هەیە یان مەهاراتیان هەیە ئەو کاتە ئەتوانی ئەوانە وەربگریت بەڵام وەکو تەمەن وەکو بۆم باس کردیت خوێندکاریش ئەتوانێت بۆ نمونە لە کاتی خوێندنیا بۆ نمونە وەرزی هاوینی هەیە ئەتوانێت سوود لە هاوین ببینێ بڕا بەشداری خول و ئەو شتانە بکات experience ی خۆی زیاد بکات ناکرێت کە بڵێن خوێندکار بوو ئێمە وەکو کە سوکاری خوێندکار بڵێن دەستبەرداریان بین بڵێن ئەم ئەم مناڵە ئێمە خوێندکارە با هیچ ئیشێکی پێ نەکەین چکە تەمەڵی ئەەکەیت ئەو ئەو خوێندکارە تەمەڵەکەیت هەر هیچ نەبێت ینی من زۆر جار بە خوێندکارەکانی خۆم وتووە و هیوادارم. ئەم بەرنامەیە ببینن بۆ نمونە پەیمانگان پێوتون خولیان هەیە خولی بێ بەرامبەریان هەیە ئۆنلاینە وتون بڕۆن بەشداری بکەن هەر هیچ نەبێتەوە بەشدارەکەی دواجار بۆ سیڤەکەت سیڤەکەت بەخۆ دەکات بڕوانامەی لەگەڵە بۆیە کەوتۆتە سەر خوێندکار خۆی لەگەڵ خوێندنەکە برەو بە خۆی بدا skill ەکانی خۆی باش بکە خولێکی کۆمپیوتەر ڕەنگە لە هاوینانە زۆر خولە بینین بە تایبەتی پەیمانگاکان ئەیکەن ئەتوانن بەوە experience ی خۆیان زیاد بکەن. زۆر باش مامۆستا لەسەر ئەم پرسیارەی جەنابت پرسیارێک دروست بوو زۆر جار کە CV پڕەکەیتەوە لانی بەرامبەر پێتەڵێ ئەلێ هەرچیت کردووە بینوسە واتە ئەمە تا چەندێک گرنگە تا چەند هۆکارێکە بووی کە CV ەکەت قبوڵ بکرێت؟ هەرچیت کردووە خۆی جاری وا هەیە ینی پرسیارم لێ کراوە بۆ نمونە experience ەکان ئەڵێ یان ئەوەنە تەجروبەمە بووە کارم کردووە لە شوێنێک کەسێک بیر لەوە کاتەوەڵێ من ئەوەندە شوێنە بنووسم ڕەنگە ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە بڵێن دیارم کەسە کەسێکی ئەوەیە کە با بڵین بە زمانێکی زۆر سادەوی بڵێن ئیش ناباتە سەر ینی نە گونجاو نییە بۆ ئیش بۆیە زوو زوو ئیشەکەی گۆڕیوە نا جاری وا هەیە بۆ نمونە ئەگەر ئەو کەسە لە ڕووی مادیەوە گونجاو نەبێت لەگەڵ ئەو شەریکە ینی ئەگەر بۆ نمونە سەیەک هەرێک لە بەڕێزانتان کەناڵێکی تر موچەیەکی باشتر بۆ ئێوە بەردەست بخات مافی خۆتە هەموو کەسێک ینی ئەمڕۆ تۆ بۆچی هاتی بۆێرە بۆ ئیش هاتی بۆێرە ئیش واتە موچە موچەش واتە هەرچەند زیاد بێ بۆ خۆت لە پێناو بەرژەوەندی خۆتە بۆیە ڕاستە experience ەکان بنووسرێت باشترە و چکە تۆ ئیشی کردو دوجار بەڵێ هەرچیت کردووە بینوسە بەڵام باشتر وایە ڕیزبندیان چۆن بکەیت ینی experience ەکان بڕوانامە ئەبێ ڕیزبندی بکرێت لە CV یا بۆ نمونە تۆ وەرە یەکەم جار دوایین بڕوانامەت بنووسە ئێستا هەیە لە سەرەتاوە لە با بڵێن دوایین بڕوانامە کاتە کۆتایەوە بۆ چونکە ئەو کەسێک کە چاوپیاخشان ئەکات بۆ CV ەکان ڕەنگە زۆر بە خێرایی کاتی ئەوەی نەبێت کە ئەو کات یەکسەر دوایین بڕوانامە دەبینێت بڕیار ئەدات یاخود پێی باشە ئاتەن بڕوانامەی بەرز باشە experience ەکانیش بە هەمان شێواز هەوڵ دەیت نەک دوایین experience دوایین ئەو ئیشەی کە کردوتە ئەو تەجروبەی کە هەبووە باشترینیان و ئەوەی کە زیاتر ڕەتی بەو کارەوەیە ینی تۆ بۆ نمونە منطقی تیان نییە بۆ کارێکی ڕاگەیاندکاری ئەڕۆیت چەند پێشتر لە کەناڵێکی تر ئیشی کردووە و پێشووتر بۆ نمونە لە شەریکەیەک ئیشی کردووە پێویستە ئەوەی کە لە کەناڵێکی تر ئیشی کردووە بێنتە پێشەوە لەبەری تەقدیمی کاری ڕاگەیاندکاری ئەەکەیت بۆیە ڕیزبندیان گرنگترە لەوەی کە هەمووی بنووسیت. زۆر باشە مامۆستا با ئێستا پێچەوانی بکەینەوە بۆ نموونە من ئەمەوێت کۆمەڵێک هەلی کار هەیە من چۆن هەڵیان بژێرم چۆن بزانم کامیان بۆ من باشترە بۆ نموونە لە کۆمپانیایەک ببینم کە مەرجەکانیانم بینی یاخود چۆن بزانم کەوا مافی من ئەپارێزرێت و گەرەنتی هەیە کەوا مافی من پارێزرێت لەو کۆمپانیای خود لەو شوێنە کەواتە من چۆن شوێنەکان هەڵ یاخود هەلی کارەکان هەڵبژێرم؟ خۆی ئێستا وای لێ هاتووە هەر هەلی کار هەبێت یەکسەر بەپێی پسپۆڕی ببێت و نەبێت هەمووی تەقدیمەکە لەبەری بەداخەوە ئەم قەیرانە کەوتۆتە ئەم وڵاتەوە هەموو کەسێک تەقدیمەکە بەڵام باشترین شت بۆ وەڵامی ئەو پرسیارە پسپۆڕی زۆر گرنگە ینی تۆ یەکەم شت لە پێناو خۆشت بێت هەوڵدەی ئەو کارێک کە ڕەتی بە پسپۆڕی تۆ ئێمە باسەکەمان لەسەر دەرچوی زانکۆ پەیمانگایە تەبەن دەرچوی زانکۆ پەیمانگاش بۆ خۆیان هەرێکی پسپۆڕیەکیان هەیە لە بوارێکا بۆ نمونە هەوڵدەیت ینی ئیشێکی مارکێتینە ڕاگەاندن کارێک ئەکرێت ئەشێت لە بەرەوەی ئەتوانێت لە ڕووی ڕیکلاموانە ئیشی بۆ بکات و کارگێڕی کارێک زۆر زۆر باشترە بەڵام منطقی تیان نییە بۆ نمونە بەشێکی وەکو زمانەکان بێن بۆ هەلیکار لەبەری دواجار ڕەنگە چانسی تۆ کەم بێت زیاتر تەرکیز بخرێتە سەر ئەوانەی کە پسپۆڕیت گونجاوە لەگەڵی و هەروەها ئەوانەی کە تەجروبەت هەبووە لەسەری ینی لە ڕابردووە ئیشت کردووە لەسەری ئەگەر ئیشیشت نەکردووە ئەوەی کە خوێندنەوەت زۆر هەبووە لەسەری بۆ نمونە ئەوەی skill ەکانی تۆ و توانا و مەهاراتەکانی تۆ لەگەڵ ئەو ئیشە ئەگونجێت باشتر وایە تەقدیمی ئەوانە بکەیت و چونکە تۆ دواجار کە چاوپێکەوتنێ لەگەڵەکە یاخود لە CV ەکە تا توانی بۆیان بسەلمێنی کە تۆ هەم پسپۆڕیت ئەو بوارەیە و هەم تواناکانیشە لەو بوارەیە. مامۆستا گەر ئەو پرسیارەش بکەین تا چەند لەم وڵاتەیە CV هۆکارێکە بۆ وەرگردنی کەسەکان زۆر جار هەندێک خەڵک هەیە لە CV ش بە جدیەکەی بێ ئومێدە. خۆی من ئەگەر چوار خاڵم خستە ڕوو یەکێک لەوانە وتمان ڕاگەیاندنی هەلی کاری fake ناڕاست ئەم هەلی کاری ناڕاستە من زۆر جار ینی ڕوبەڕووی ئەو پرسیارە بوومەتەوەڵێن. ئەو هەلی کارە ڕاگەیەنراوە، بەڵام خۆیان پێشوەختە کەسێکیان داناوە تەنها مەرجە بەسەر ئەو کۆمپانیانەوە، بە تایبەتی ئەو کۆمپانیانەی کە لەگەڵ حکومەت ئیشەکەن، بۆ نمونە وەکو دانا گاز و چەندها کۆمپانیامان هەیە کە عەقدیان لەگەڵ حکومەتایە، ئەوانە زیاتر حکومەت با بڵێین مەرجی داناوە بەسەریانەوە کە هەلی کارەکانیان ئەبێ ڕاگەیەندن. دواجار خەڵک بێ ئومێد بووە ئەوەی کە تۆ باسیەکەی خوێندکار یاخود دەرچوو بێ ئومێد بوون لەوەی کە ئەڵێن ئێمە تەقدیمیشی بکەین بەواستە کەسێک دانراوە. ئەمەش پێویستی بە چاودێری وردی لایەنی با بڵێن بەرپرس و دەسەڵات و حکوومەتە بۆ ئەو جۆرە کارانە بەڵام واش نییە ئەگەر کارەکە کەرتی تایبەت بێت و خاوەنکار وەکو ئەوەی کە زیاتر ئەبێ ئاگداری چاوپێکەوتنەکان و سیڤەکان بێت ئەویش پێی خۆشە باشترین کەسی با بڵێن بێتە ناو ئیشەکەی و لەبەروی باشترین بەرهەم و باشترین نەتیجەی هەبێت زۆرترین قازانج بکات بۆیە لە کەرتی تایبەتە ئەوە کەمتر ڕوو ئەدات چکە دوجار من ئەگەر خاوەنی خاوەن ئیشێک بم دوو کەس تەقدیمی ئیشی من بکات ئەگەر کەسێک هەتا با بڵێن خزم و ناسیار و ئەوەشم بێت خیبرەیەکی ئەو تۆی نەبوو یان شارەزای باش نسیڤیەکی باشی نەبێت توانایەکی باشی نەبێت لەگەڵ کەسێک کە هەر نەیناسم من ئەبێ ئەو هەڵبژێرم لەبەروی ئەو کارەکەی من کارەکەی خۆم لە دەست دەدەم بۆیە لە کەرتی تایبەتە کەمتر هەیە ڕاستە ئەو قسەیە بەڵام ئومێدەوارم زۆر باوەڕ بەوە نەکرێت لەبەرەوەی تۆ خۆت و جوهدی خۆ دەتوانێت ئەوە بکەین بۆیە و سیڤی fake و با بڵێن ڕاگەیاندنی هەلی کاروی fake ە جاری وایە لە زیاتر لە کەرتی گشتیا ڕوبەڕوێ بنەوە. مامۆستا بۆچی لە وڵاتی ئێمە هەلی کاری کەرتی تایبەت کەمترێکە بەراورد بە وڵاتانی تر هۆکارێکی بۆ چیە گەڕێنیتەوە؟ خۆ یەکێکتر لەو خاڵانەی کە وتمان یاسا و ڕێسایەکی تۆکمە و باش نییە بۆ کەرتی تایبەت لە وڵاتی ئێمە ئەگەر سیر بکەین خۆی بەپێی یاسا ئەبێت هەموو کۆمپانیایەک سەتا هەفتای کارمەندەکانی لۆکاڵی بن واتە ناوخۆیی بن کارمەندی ناوخۆیی دابمەزرێنێ بڕوا ناکەم تا ئێستا بەدواداچوونێکی ورد کرابێت هەم ئێمە وەکو پسپۆرانی بواری کارگێڕی و هەم با بڵێن کەناڵەکانی ڕاگەیاندن و هەم با بڵێن لایەنی دەسەڵات خۆشی چاودێری وردی کردبێ بۆ ئەم بابەتە سەپاندنی ئەم جۆرە مەرج و یاسا و ڕێسایانە ئەوە کاری دەوڵەت و حکوومەتە ئەبێ یاسایەکی تۆکمە دابنات چکە تۆ ئێمە ئێستا گەر سیر بکەین سەردانی هەمومان سەردانی شارەکانمان کردووە و بۆ نمونە هیچ نەبێ ڕۆشتینەتە ڕێستۆرانتێک سیرەکەین زۆرترین کارمەندی بیانین تەنها ڕەنگە کاشێرەکەەوەی کە پارە وەرەگرێت یاخود گارسۆنەکەەوەی کە دێت ئەوانە کورد بن ئەگینا بڕۆ سەیری دیوی ناوە بکە شێف و هەمووی تورکیا ینی زۆر بە ڕوونی لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە ڕیکلامیان بۆ ئەکرێت ئەڵێ بۆ نمونە شەرکەی ئەوەی تورکیان ئەوەی ئێرانیان ڕوونە با ئێمە نەچینە تەفاسیلی سیاسەت و ئەوانەوە بەڵام زۆر شەریکات و کۆمپانیامان هەیە ئێستا تورکی با بڵێن ئێرانی بیانی لێرن هەر بە شەریکاتەکە و بە کارمەند و هەموویەوە سەیرەکەی بیانین ئەمە هۆکارێکی ترە لەوەی کە هەلی کاری لە کەرتی تایبەت کەم بووتەوە وەگەر ئەو یاسا و ڕێسایانە هەبێت جێبەجێ بکرێ بەسەر کۆمپانیاکانە من دڵنیام یەکسەر مجموعەیەکی باش لە دەرچواندا ئەمەزرێن ئەمەش بەڵێ هۆکارێکە هۆکارەکەیەکەوە ڕەنگە ئەوان بەرامبەر با بڕە پارێکی کەمتر کارەکەن خۆی ڕاستە ئێستا لە دوو جۆر کارمان هەیە هەندێک کارمان هەیە پسپۆڕیە ینی تۆ ناتانی بڵین ئللا خەڵکی باڵێن لۆکاڵی دانێت چکە هەندێک جۆری ئامێر و شتەیە هەر شەریکات ڕەنگە قبول نەکات کەسی بیانی فێر بکە و شەریکەیە خۆی وێنە کەسی خۆی ئەنێرێ و جۆرێکی ئیشمان هەیە لە ئاستێکی نزمان با بڵین موچەیەکی کەمی هەیە بەڵێ خەڵکی خۆمان یاخود دەرچوان بەو جۆر بەو نرخە ئیش ناکەن ئەمە یەکێکە لە هۆکارەکانی بەڵام ئەمەش ناکرێت بکەین بە عزرێک بۆ ئەوەی کە بڵێن بۆیە ئێمە ناچارین خەڵکی بیانی وێنین نا تۆ لە بریەوەی بیر لەوەی کەیتەوە خەڵکی بیانی بێنە سنوورێک دابنە بۆ هێنانی خەڵکی بیانی مەیهێنە ئەو کاتە خۆی نرخ لەسەر کرێکاری با بڵێن لۆکاڵی کارمەندی لۆکاڵیش زۆرە بێت یان ناوخۆی زۆرە بێت ئەنێما ئێستا بە نمونە گەرەم هەموو بەنگلادشی و با بڵێن فلیپینی و ئەمانە لێرە نەبوونایە با بڵێن سنوورێک یاسایەکە وای ڕێگری بکردایە ئێستا کاری پاکردنەوە نرخێکی تری هەبوو و با بڵێن کارمەندی خۆشمان ئەیکرد بۆیە هەموو یاسا و ڕێساکانە دەوڵەت دەوری هەیە لە. ڕەخساندنی هەلی کار لە کەرتی تایبەتا با ئێمە خۆمان لەوە نەدزینەوە بڵێن وڵا کەرتی تایبەتەوە ئێمە تاوانی ئێمە چیە وەکو دەوڵەت کە کەرت هەلی کار نییە نەخێر هەیەتی و هێنانی کۆمپانیاکان و بەڵام بە مەرجەوە شەریکاتی باشتری بیانی بە مەرجەوە و ئەکات هەلی کار زیاتر بڕەخسێنێت ئەمانەش با بڵێن هەر دیسانەوە پێویستی بە کۆمەڵی یاسا و ڕێسای خۆی هەیە. مامۆستا با باسێک لەوەش بکەین CV بەپێی ناوچە تا چەند گرنگە بۆ نمونە لە ناوچەیەکە هەستەکەی کۆمپانیایەکی زۆری لێیە یەکێک لە خاڵەکانی کۆمپانیاکە ئەوەیە لێ ئەبێ زۆربەی و کەسانی دامەزرن خەڵکی ناوچەکە خۆی بن بەڵام لە بەرامبەرە کەسێکە بینی خەڵکی شوێنێکی ترە بەڵام سیڤەکەی زۆر بەهێزترە لەو کەسانە دواجار وەرناگیرێت. بەڵێ خۆی مەسەلەی ناوچە من بڕوا ناکەم ئەوە مەرج بێت یاساش نییە بەڵام ئەوەی کاڵێ لۆکاڵی بێت یان بیانی بێت کە ئێمە وتمان لۆکاڵی ناوخۆیی واتە هەموو عێراقەکات بەڵام یەک هۆکار هەیە بۆ نمونە شەریکەیەک لە منتیقەکەی لە ناوچەکەی من دەرەچێت لە ترسی هەم شەریکەکە لە ترسی خۆپیشاندان و ناڕەزایەتی ئەو ناوچەیە بڕیاری ئەوە ئەدات و هەم خەڵکەکەش ئەو با بڵێن ڕەتفعلەی بەدەستەوەی ئەگەر خەڵکی من دانەمەزرێ ئەوواکەم بەڵام ئێمە گەر بیر بکەینەوە ناوچە ئێمە یەک ناوچەمان هەیە با بڵێن ئەگەر بینە سەر حکوومەتی هەرێم هەمومان حکوومەتی هەرێمە دەور ئەبینێت و زۆر جار ئێمە وەکو باس وتمەگە باسی سیڤی بکەین بەس باسی زانیاری کەسی بکەین تۆ سەرەتا بێ زانیاری کەسی داخل بکەیت چییە بریتین لە چی ناوی با بڵێن سیان یاخود چواری تەواوی خۆت دواتر با بڵێن دێتە سەر با بڵێن ئەدرێسی خۆت ژمارە تەلەفۆن و ئیمێڵی خۆت دوای ئەوە ناونیشانی خۆت ئەو ناونیشانە بۆچی گرنگە کە تۆ ئەینوسی جاری وا هەیە شەریکاتەکە پێویستی بەوەیە کە کەسێک بێت نزیکترین شوێن بێت لە خۆیەوە ئەو کەسە بۆ لەبەروی هەر نەبێت ئێستا تۆ جاری وا هەیە من ئێستا لە ئەمڕۆ لە چەمچەماڵەوە هاتووم بۆ ئێرە ئەو ڕێگایە تەم بوو گرفتێکی ڕێگام بۆ دروست بێ ڕەنگە بە ئاسانی ئەگەر ئیشەکەم لێرە بێت و خۆم لە دانیشتوی شوێنێکی تر بم گرفتی هاتوچۆ بێتە ڕێگام ئەوە ڕەنگە ئەوە بێت یان ئەبێ من سعاتێک زووتر هەڵسم توانایەکی کەمترم ئەبێ بۆ ئیش لەوەی کە کەسێک لە نزیکی ئیشەکەەوە بێت بۆیە زۆر گرنگە و مەرجیشە ئەدرێس لە سیڤیا هەبێت لەبەرەوەی پەیوەندی بە شوێنەکەوەیە جاری وایە تۆ کەسێک هەلی کارێک ئەڕەخسێنی لە سلێمانیەوە کەسێک لە دهۆکەوە بێت تەقدیم کا بێ شوێنی مانەوەی بۆ دابین بکەیت بۆیە ئەمە بارگرانیە لەسەر بەڵێ زۆر جار مەرجە لە مەرجەکان کەوا خەڵکی و شوێنە بێت. بەڵێ ئەوەش یەکێکە لەو بڵێن هۆکارێکە بۆ ئەوەی کە تۆ وتت چۆن وا بکەین کە با بڵێن تەقدیمی چ جۆرە کارێکی بکەین باشتر وایە کارێک ئەگەر نزیکیش بێت گونجاوە بۆ ئەو کەسانەی کە نزیکی خۆیانە بەس ئەمەشەوە ناگەێنێت تۆ چاوەڕێ بکەیت تا کارێک لە نزیکی تۆ دروستە بێت بۆیە هەر ئاسایە گەر تەقدیمی شوێنی دوورتریش بکرێت زۆر باشم مامۆستا دوا پەیام و داوەتی بەڕێزت چیە و هاڕێنمایی تۆ چیە بۆ کەسانیانوێت سیڤی بنووسنەوە چیان پێڵی وەڵا دوا پەیامم ئەوەیە یەک دوو شت ئاگایان لەبێ و کەسانی کە دەرچوون یەکەم سیڤیەک لەگەڵ تەمەنیان ئەو update ی بکەنەوە cover letter باسمان نەکرد بە کورتیش باسی cover letter بکەین cover letter با بڵێن background ی تۆیە لەسەر یان توانا و بەهرەکانی تۆیە لەسەر ئیشێکی تایبەت بۆ نمونە هەلێکی کار ڕائگەێنرێت تۆ پێویستە پارت با بڵێین A4 ێک لەسەر ئەو ئیشە بنووسی تواناکانی خۆت لەسەر ئەو ئیشە ئەین cover letter وەکو CV نییە بڵێ هەموو دەقەیەک دای ئەنەم بۆ هەموو کارێک تایبەتە بە یەک کار ئەم cover letter ە جاری وا هەیە لەگەڵ سیڤەکە هاوپێجەکرێت ئەمە توانا و مەهارات و skill ەکانی منە بۆ ئەم ئیشە جاری واشەیە پێشوەختە ئەتوانی بۆ نمونە ئەو شەریکاتانەی کە هەلی کاریان ڕانەگەیاندووە، بەڵام تۆ ئەکرێ خۆت سەردانی شەریکات بکەی بڵێ ئەمە background ی منە لەسەر ئەم ئیشەی تۆ کە من بێمە ناو ئەم ئیشەی تۆ بەو شێوازە کاریگەریم ئەبێت لەسەر ئەو ئیشە و ئەو توانایانم هەیە لەسەر ئیشەکەی تۆ. ئەمە گرنگە دەرچوان هەیان بێت زانیاریان هەبێت لەسەر با بڵێن cover letter و سیڤیەکی باش و خۆ ئامادەکردن بۆ چاوپێکەوتنێکی باش و دوا داواکاریشم لە حکومەتی با بڵێن عێراق و حکومەتی هەرێمیش ئەوەیە یاسا و ڕێسایەکی باش و تۆکمە بۆ کەرتی تایبەت و یاخود با بڵێن کارکردنی کۆمپانیاکان دابنەن بۆی بتوانین هەلیکار زیاتر بۆ دەرچوانی خۆمان بڕەخسێنین. هەر ئەوەیە گەر ئێوەش پرسیارتان نەبێت. دەست خۆش بێ مامۆستا سوپاس بۆ ئامادەبوونی. سوپاس بۆ ئێوەش دەستی ئێوەش خۆش بێت زۆر سوپاس. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا ئاکۆ خالید کە ئەمڕۆ لە ستۆدیۆی کەناڵی ئاسمانی کەرکوک میوان بوو و دەرفەتی پێداین قسەکەین لەسەر بابەتێکی گرنگ کە ئەویش چۆنێتی پڕکردنەوەی سیڤیە و هەم هەلی کارمان دەستکەوێت لە کەرتی تایبەت و لە کەرتەکانی تر هیوادارین لە داهاتوودا زیاتر باس لەم بابەتە گرنگ بکەین چونکە یەکێکە لە بابەتە گرنگەکان و ڕۆڵی خۆی ئەبینێ بەتایبەتی بۆ خوێندکاران.